بەڵێ بەڕێزان دووبارە سڵاوتان لەبێ بەردەوامین لەگەڵتان بۆ شرۆڤەکردنی چەمکی ئاشتی و بەتایبەت ئاشتی لە فەزای سیاسی کوردستاندا بەڕێز کاک عەدنان عوسمان بۆچی پێت وایە ئەگەر دانیشتن مەفهومی ئاشتی کۆ بکەینەوە بۆ دانیشتنی مجەڕەدی سەر مێز ئەمە حاڵەتێکی موسیبەتبارە؟ ئەمەی کە لە کوردستانە ڕووەدا نەک بەسم ئەوە دانیشتنی سەر مێز دانیشتن ئەو گرنگە کە مەفهومێک هەبێ بۆ دانیشتنی بەردەوام یعنی دانیشتنێک لەسەر کێشەکان هەبێ بەڵام کە تۆ خلافێک هەبێت و ماوەیەکی زۆر جەوێکی تەشەنوجی گەورە دروستەکەی لە کۆمەڵگا و سلمی کۆمەڵایەتی کە خۆی هەر لە ئەسڵا لاوازە نییە بە تەواوەتی تووشی ئیفلیجیەکەیت دێیت قسە لەسەر ینی ئەوە کە دانیشتنی سەر مێزەکان ئەوەی کە ئێستا لایەنە سیاسەکانەکەن ئەمە نیعمەتێکی ئیلاهی گەورەیە و ئەمە شتێکی گەورەیە ئەمە دیوەکەی ترە کە من پێم وایە دیمێکی دیوێکی مصیبەتبارە لەوەیە کە فعلا تا ئێستا کەلتوری توندوتیژی زاڵە و ئەو کەلتوری توندوتیژە وامان لێکا ناو بەناو ئیسراحەتێک بکەین و ناو بەناو دڵمان بۆ خۆش بێت کە شتێکی زۆر سادە لە دنیای دیموکراسیەوە شتێکی زۆر ئاسایی کە دانیشتنی لایەنە سیاسیەکان واتە واتە ئێمە حاڵەتێکی تەبیعی، قاعیدە، کە قاعیدەکەی دەکەین بە حاڵەتێکی شاز، حاڵەتێکی ناتەبیعی، دانیشتنی سەر مێزەکان، و ئەمە بە بە دەستکەوتێکی گەورەی ئەزانین و ئەمە میللەتەکەمانی پێ دڵخۆش ئەکەین. دیارە خۆشە، باشە کە لایەنەکان دانیشن، تەبعەن دانیشتن بە هەر شێوەیەک بێ دانیشتنەکە لە توندوتیژی ئیعلامی و لە دەست دەسویەخکردن و تەقەکردن لە یەکتر و ئەوانە بە دڵنیاییەوە باشترە، کەسمان خیلافمان لەسەرەوە نییە، بەڵام ئەمە ئەم تێگەیشتنە یانی ئەم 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 چەمکی سەر مێزە جارێک ترمان گەڕێنێتەوە بۆ ئەوەی ئێمە لە سەرەتای قۆناغی پێکهێنانی موئەسەساتی دەوڵەتان ئێمە لە سەرەتای قۆناغی ئێمە هێشتا لە نەوەتەکانی هێشتا لە 2011 ناژین لەوەی کە دنیای سیاسی و فەزای سیاسی دەبێ فەزای گوێگرتن لە یەکتر باشە ئەوە ئێوە ئەوە ئێوەی ئۆپۆزیسیۆنن مەسەلەن کوردستانتان بردۆتەوە بۆ نەوەدەکان یان ئەوە دەسەڵات و حوکمڕانەکانن کە تاوەکو ئەمڕۆش حوکمڕانن کوردستانیان لە دۆخێکی چەقبەستن و گەشە نەکردنا هێشتۆتەوە؟ من پێم وایە هەموو لایەک هەموو لایەک ڕۆلێکی هەبووە. ئۆپۆزسیۆن لە کوردستانا هێشتا بە تەواوەتی زمانی خۆی نەدۆزیوەتەوە، هێشتا تەواو سیماکانی خۆی تاریف نەکردووە. لە هەنگاوە سەرەتاکانیا چ لە کاری پەرلەمانیا، چ لە کاری ئیعلامیا، چ لە کاری جەماوەریدا ڕێگرییەکی زۆر گەورەی لەسەر دەکرێت. ڕێگرییەکان گەیشتۆتە ئاستی تەخوینکردن کە ئەوەیش جۆرێکی تر لە تێکدانی ئەو زاراوەی جەنابت ئاشتییەکە. بۆیە یانی کێشەکانی ئۆپۆزسیۆنیش بۆ خۆی کێشەی گەورەیە، یانی کێشەی عوقدەیی زۆر گەورە هەیە. بەڵام لە ڕاستیدا دیوەکەی تریشی مەوزوعی دەسەڵات لە کوردستاندا کە کورتی بکەینەوە بۆ دەسڵاتی یەکێتی و پارتی ئەمانە کەلتورێکی حاکم بوونە ساڵانێکی دوور و درێژە کەلتوری حاکم عادەتەن یعنی مەسئولیەتی لایەنی لایەنی حاکمە مەسئولیەتی ئەوە کە کەلتورەکەی بگۆڕێ زمانەکەی بگۆڕێ و کەش و هەوایەکی تر بە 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 یاساکان بە پرۆژە یاساکان بە حیوارەکان بە بە هەموو ئەو هەنگاوە ئیجابیانەی کە دەبێ بینات من پێم وایە بەرپرسیارێتی یەکەم نامەوێ ئۆپۆزیسیۆن لە بەرپرسیارێتەکە دەرخەم لەبەرئەوەی بڕوام بەوە نییە بەڵام بەرپرسیارێتی یەکەم لەلایەن دەسڵاتە و لەلایەن عەقڵیەتێکیش لەناو دەسڵاتە نەک هەر هەموو دەسڵات و عەقڵیەتێکە لەناو حزبەکانە کە هێشتاکە لەگەڵ کەلتوری دیموکراسی و یەکتر قبوڵکردن و ڕازیبوون بە یەکتر و ڕازیبوون بەوەی کە ئەمڕۆ من دەسڵات بم سبەینێ ئۆپۆزسیۆن بم واتە دەساودەستکردنی دەسڵاتە هێشتا دەست و پەنجەی نەرم نەکردەوە هێشتا بە تەواوەتی تێگەیشتنێکی وازحی نییە بۆیە کوردستان لای ئەو مەملەکەتێکە وازهێنان لە دێیەک لای ئەو کارەساتە و دەبێت دراسەی لەسەر بکات بۆچی وازی لێ هێناوە دیارە لە عورفی ئینتیخاباتیە تەبیعیە بەڵام لە عورفی هەیمەنە و مەفهومی هەیمەنەدا ئەمە بەشێکە لە مەفهومی ئیستبداد بەشێکە لە ڕوحی ئیستبداد بەشێکە لە ڕوحی توندوتیژی کە تا ئێستا ئێمە بەرهەمی دێنین و پێم وایە خودی ئەم ئەم دانیشتنە سەر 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 مێزی ئەم دانیشتە پێنج قۆڵی سەر مێز و ئەمانە هەم نیشانەیەکی تری وازحی ئەوەیە دیوەکەی تری دیوە سلبیەکەی نیشانەیەکی تری ئەوەیە کە ئێمە هێشتا هەنگاوێکشمان بۆ نەناوە کە کەلتورێکی جیاوازتر لەو کەلتورە سایدە بنیات بنێین. زۆر سپاست دەکەم. هەست دەکەی زۆر جار پێم وابێ لە ناو دانیشتنەکانا وەکو کارەکتەری خۆشت ئامادەییەکەت هەبووە. پێت وایە دەسەڵات بەو شێوازەی کە بەڕێزیان باسی ئەکەن ڕۆحی هەیمەنە و ئیستبداد کە وەکو ئەفەرموێ ئەمە کولتوورێک و پاشخانێکی دوور و درێژی مێژووی هەیە ئێستا بە هەمان کولتوور و بە هەمان ڕۆحی تەعەسوب و سیادە و هەیمەنەوە یەنە سەر مێزی دانیشتنەکان یان هەستەکەی کە ئیتر دەسەڵاتی سیاسی کوردیش گەیشتۆتە ئەو قەناعەتەی کە لە نەتیجەدا ئاشتی سەروەری هەڵوێستەکانە و فیعلەن ئیتر کوردستان پێویستی بە بە ئاشتییەکی قووڵی ڕیشەیی هەیە، ئاشتییەک کە خیلافی تێدا بێ نەک کوشتنی خیلاف جەوهەری ڕێکەوتن و ئاشتیخوازی بێت. ئەونەی من متابع بم بەدواداچوو بم هەروەها لە گفتوگۆکانیشا بەشدار بم نا بە هەمان قورسایی جارانەوە کە گیانی خۆسەپاندن و باڵادەستی و ڕەتکردنەوەی بەرامبەر پێم وایە کە لەبەر گۆڕانەکانی ناوخۆ و ناوچەکە و دنیا تێگەشتون کە دنیا گۆڕاوە ئەبێ ئەمانیش بگۆڕێن و ئەگەر نەگۆڕێن نەم وڵاتە تووشی قەیرانە بێ و دانیژەنن باو کێشانێک کە لە کۆمەڵگاکە ئێمەیە هەیە دانەنێن کە ئەو مۆدلەی خۆیانی دارەکەن هەڵەیە ئەو مۆدلە هەڵەیە بەس منەوەی کە بە کەم و کورتیە زانم لە ئەوانە کە. تەنها ئەوەنە بەس نییە بڵێی هەڵەیە، تەنها ئەوەنە بەس نییە وەسفی واقعەکە بکەی و دەستنیشانی کێشەکان بکەی، ئەبێ کێشەکان وەکو خۆی بناسی، قەوارەی خۆیان پێ ببەی، ئەبێ دەستبەری بۆ ڕەگ و ڕیشەی کێشەکان، لە هەمووشی گرنگتر ئەبێ ئامادە بی ئەو باجە بەی کە چارەسەرکردنی ڕەگ و ڕیشەیی کێشەکان ئەیەوێ. بۆ نموونە ئێستا تۆ دوو هێز لە کوردستانە کۆنترۆڵی هێزی پێشمەرگە بکە، کۆنترۆڵی هێزی ئاسایش کە، کۆنترۆڵی پۆلیس کا، کۆنترۆڵی کۆمەڵێ شت بکە، تەنانەت لەسەر ئاستی مدیری قوتابخانەیە بۆ نمونە خەڵکانێک بۆیان نەبێ ئەو پۆستەیە وەرگرن، لێرەوە خەڵک جۆرە لە نامۆبوون دروست دەبێ، بەشێ لە کۆمەڵگا لەگەڵ دامودەزگا زۆر نیشتیمانیەکانا باشە بەڵام لەگەڵ پەلە مەکە باشە با قسە فەرموو با فەرموو قسەکانم فەرموو. تەواو کەم. بۆیە ئێمە ئەگەر ئەمانەوێ بەڕاستی چارەسەری ڕەگ و ڕیشەی کێشەکانمان تەواو ئەبێ چارە چاکسازیەکی بنەڕەتی لەم کۆمەڵگای ئێمە بکەین، ئەبێ سەرەتای هاوڵاتیەتی یەکسان بێتەوە کایە، ئەبێ دەرفەتی یەکسان و عادیلانە لەبەر دەبی هەموومانا بێ، ئەبێ ڕێز بۆ کەفائەت و دڵسۆزی بگێڕرێتەوە و ئەبێ وردە وردە ئەو دام و دەزگایانەی کە سەرچاوەی نائارامی و نا توندوتیژی و لە زەبردن لە قۆناغی ڕابردووە لە ئاستی کولتووری بێ، لە ئاستی فکری بێ، لە ئاستی موئەسەساتی چەکدار و دامەزراو و ئاسایش بێ، ئەبێ بخرێنە چوارچێوەیەکەوە زەمانەتێک پەیا ببێ خەڵک دڵنیا بێتەوە کە ئاشتیەکە پایەدار و ڕیشەدارە، ئاشتیەکی عادیلانەیە، چکم سەرەنجام هەر ئاشتیەک عادیلانە نەبێ لەسەر بناغەی قەناعەتی لایەنەکان دانەمەزرابێ و خەڵک ئیحساسی ناعەدالەتی تیایا مابێ ئەو ئاشترە درێژخایەن زۆر نابێ باشە. لە دەرفەتێکا لایەنەکان بە تایبەتی ئەوانەی مەغدورن بۆیان بگونجێ کێشە و ناکۆکیکان سەرهەڵداتەوە کۆمەڵگای ئێمە ئێستا ئەتوانین قۆناغێک هاتۆتە پێشەوە بناغە داڕێژین بۆ ئاشتییەکی قووڵ وردە وردە ئاشتی بکەین بە بەها بەهایەکی گشتی ڕەنگ باتەوە لە هەموو ژیانی ئێمە هیوادارم سوود لەم دەرفەتە وەرگرین کە هاتووەتە پێشەوە. زۆر باشە بەس بە کورتی وەڵامی ئەم پرسیارەشم بەرەوە وەکو کەسێک کە باسی فەزیلەت و ئەمانەتی ئاشتی و ئەوە ئەکەی منیش وەکو کەسێک بانگم کردووی کە دوو قسەی خێر بۆ ئەم کۆمەڵگایە بکەین کە زۆری ناڵاندووە بەدەست غیابی ئاشتیەوە لەم وڵاتەدا وتت دەسەڵات بەڵێ گەیشتونەتەوە قەناعەتەی کە مۆدێلی حوکمڕانیەکەی خۆیان غەڵەتە ئەوان بەس تەنیا تەشخیسی غەڵەتەکانی خۆیان کرد یان غەڵەتی شێوازی کێبڕکێ و مونافەسە حیزبییەکانی ئێوە و گۆڕان و کۆمەڵیشیان دەستنیشان کرد، ئەوان چیان وت لەسەر؟ پێم وایە وەکو کاک عەدنان تێگەیشتنی جیاواز لەناو دەسەڵاتیش هەیە، هەموو ئەوانەی کە کاربەدەستن عەقڵی بیرکەرەوەن، بڕیاربەدەستن، بڕیاردەرن لەناو دوو حیزبە باڵادەستەکەیا وەکو یەک بڕیار دەرنا. هیوا هەیە قورسایی ئەخاتە سەر دەرهاویشتانی ئەم کێشەیە، هیوا هەیە پێی وایە ئەوە ئێمەین کێشەکانمان دروست کردووە. ئەوە گەر معارزە ئۆپۆزیسیۆن نەبوویایە ئەم کێشانە ئەی خۆتان چیتان پێ وایە؟ خۆتان پێتان وایە غەڵەتتان هەیە؟ نا نا لە کاتێکا بە دڵنیایەوە ئاسایی ئێمەش هێزی سیاسین و ئیشەکەین و هەر هێزێکی سیاسی ئیش کە هەڵەی هەیە و ڕاستی هەیە لە کاتێکا جەوهەری مشکیلەی ئێمە لە قۆناغی ڕابردووە زیاتر ئیداری گیروگرفتەکان کراوە چارەسەر نەکراوە بەردەوام بەشێ لە چارەسەرەکان سپێراوە بە ئایندە گوایە زەمەن بەشێکە لە چارەسەر، لە کاتێکا بۆ هەندێک کێشە زەمەن بەشێکە لە ئاڵۆزکردنی کێشەکە و باجەکەشی بۆ کۆمەڵگا بەهێزترە بێ، بۆیە ئێستا ئەبێت دید و تێڕوانینمان بۆ جۆری حوکمڕانی، بۆ جۆری ئیدادەکردنی ململانێکان، بۆ دابەشکردنەوەی سەروەت و سامان لە ئەم کۆمەڵگایەیە، بۆ تێگەیشتنێکی جارێکی تر بۆ کۆی ژیانی سیاسی و فەزای گشتی ئەم کۆمەڵگایەمان تازە بکەینەوە ئەگەر ئەمانەوێ ئاشتێکی قوڵ کە مافی خەڵکی ئێمەیە بە ئاشتی و ئارامی لە سایەی سیستمێکی دادپەروەری دیموکراسی هاوچەرخا ژیان بەرێت. زۆر سپاس بۆ بەڕێزتان. تا چەند دەسەڵات و لایەنە کێبڕکێکارەکانی ناو مەیدانی ناو فەزای سیاسی کوردستان گەیشتونەتە ئەو بڕوایی کە فعلەن تەشخیسی هەڵەکانی سیستمی سیاسی ئەم وڵاتە بکەن، تەشخیسی activity و سلوکی سیاسی خۆیان بکەن و هەمویان بە یەک دەنگ گەیشتبێتنەوە قەناعەتەی کە بە فعلی ئیتر ئاشتی، ئیتر بەسە خوێن ڕشتن، ئیتر بەسە بەکارهێنانی میدیا بۆ یەکتر سڕینەوە و ناشرینکردنی سەرکردەکانی یەکتر و ناشرینکردنی ڕەمزەکانی ناو حیزبەکانی یەکتر. من پێم وایە بە عەکسی ڕاست بە پێچەوانەی ئەوی کاک عەدنان وتی، ئەهمیەتی گەورەی ئەم دانیشتنانەی ئۆپسیۆن و دەسەڵات لەوەیە کە جارێکی تر و هیوادارم چەند جارێکی تریش وا ڕووباتەوە، عەقڵیەتی یەکتر سڕینەوە، عەقڵیەتی یەکتر قبوڵ نەکردن، عەقڵیەتی دابەشکردنی کۆمەڵگا، ئەم کۆمەڵگای ئێمە بەسەر بەرەی گەل و دوژمنانی گەلی بەرەی گەلە، عەقڵیەتی تەکفیرکردن و تەخوینکردن بە هەردوو مەنهەجە دینی و عیلمانیەکەی جارێکیکە شکستی هێنا. شکست هێنا بۆ مەعنای هەموو لایەنەکان ناچار بوون دوای گێمێک لە نەوعێک لە توندوتیژی بێنەوە سەر مێز، دوای گێمێک لە مەفاهیمی وەکو ئیرحەل و هەڵماڵین و پەتەڵواسین و عیدامکردن و سڕینەوەی یەکتر، ئەم مەفاهیمانە شکست بێنە جارێکیکە وەر بنبڕ نەبووە، هیوادارم هەمیشە شکست بێنێ. جاریش کە بێنەوە دانیشن بێکەوە گوێ لە یەکتر بگرن و ناچار بن کە گوێ لە یەک بگرن و یەکتر قبوڵ بکەن لە پێناوی و چیا بزانن ئەم مستەڵەحانە هێشتا شەفافە لە ناو ئەم ئاشتیەی کوردستانا کێ ستراتیژە چی ستراتیژە ئایا مەسەلەن هەر سازانێک بێ وەکو ئەوەی کە جاران لە هەواڵەکانا ئەمان بینی مەسەلەن بۆ نمونە کاتی یەکێتی و پارتی کاتێک کە ئەمان بینین کاک مەسعود و مام جەلال بەیەکەوە زەردەخەنەیان ئەکرد و ئەوانەی تر بە بێدەنگی دووسێ مەشهەدی تەلەفیزۆن پیشان ئەیرا بەڵام ئەم جارەش هەر سازانی لەم جۆرەیە یا بە فیعلی هەر هەموویان گەیشتونەتە ئەو قەناعەتەی کە ئیتر ستۆپ شەڕ بەسە. من ناتوانم لە جیاتی هیچ کەسێ بڵێم کەس گەیشتۆتە قەناعەت یان نەگەیشتۆ بەڵام قەناعەت من بەس لەگەڵ سەرکردەی ئەوە بەڕێزتا ئەخوێنینەوە قسەم کردووە وەکو ئەوەی کە نوێنەری ئەیخوێنینەوە یەکێتی هاتوویتەتە بەڵێ سەر مێزی ئەوەی کە بەرنامەکە. ئەیخوێنینەوە لە خۆمانەوە دەست پێ بکەین بۆ هاوپەیمانەکانمان و تا ڕادەیەکیش ئۆپسیۆنەکان ئەوەیە کە سەرەتایەکی تازە بۆ گوێگرتن لە یەک بۆ تێگەیشتن لە یەک بۆ سازان کە بەو هیوای بدایەتێک بێ بۆ دروستکردنی متمانە و ئەمەش بەرەو پێش بچێ بۆ ئاشتیەکی سیاسی و کۆمەڵایەتی لەسەر پڕۆژەیەکی نەخشە ڕێگایەکی درێژخایان بۆ برەودان بە دیموکراسیەت، برەودان بە ئاوەدانی، حوکمڕانی ئەم وڵاتە بەرەو پێشەوە. من فەرمووتان لێرە بۆ ئەمە یەک ساز شت بڵێم، ئەمە یەک شت بڵێم، سازان و ڕێکەوتن و تەبایی لەسەر مەسەلە نیشتیمانی و مەسەلە نیشتیمانی و نەتەوەیەکان زۆر گەورەتر نییە لەسەر سازان و ڕێکەوتن و تەبایی و یەک ڕێگایی، ڕێکەوتن لەسەر ڕێگایەک، لەسەر پرۆسەی دیموکراتی، لەسەر ئاوەدانکردنەوە، لەسەر پێشخستنی ئەم کۆمەڵگایە. چەند پێویستە ئێمە حیزبەکانی دەسەڵات و ئۆپسیۆن لەسەر نەخشە ڕێگەی بەدیهێنانی ئامانجە نەتەوایەتەکان کۆک بین، ئەبێ نەخشە ڕێگایەکیشمان هەبێ و کۆک بین لەسەری بۆ برەودان بە دیموکراسیەت، بۆ برەودان بە ئاوەدانی، بۆ پێشخستنی کۆمەڵایەتی ئەم میللەتە و لە هەموو بوارەکانی تریشا. ئێمە بەڕێز ئیشکالەکە بەڕێز لەوێوەیە. کاک شێخ من نزیکی شانزە ساڵە مقابلەی خەڵک ئەکەم بە تایبەتی سیاسیەکان مەسەلەن لە قسەی بەڕێزانیشا هەر ئەڵێن ئەبێ وابێ بەڵام من پرسیارەکەی من ئەوەیە چی کراوە گەیشتوون من باسی مازی ئەکەم ئێوە باسی مزارع ئەکەن بەلێ. من پرسیاری ئەوە ئەکەم ئێستا خەڵک خۆ ئەبێ چوار حەرفی دڵخۆشکەری لە چوار نوێنەری چوار حیزبی مونافیسەوە دەست بکەوێت لەسەر مێزی ئەم بەرنامەیە ئەوەی کە بەڕێزتان ئاگادارن مەسەلەن باسی سازانت کرد ئەمەش ئەم ئاشتیەش هەر سازانە بێ سازان واتە ڕێکەوتنی چەند سەرکردەیەک زەردەخەنەکردنی چەند سەرکردەیەک بۆ یەکتر سەرقاپدانان لەسەر کێشەکان و دوایی تەجیلکردنی کێشەکان و کەڵەکەبوونی کێشەکان و تەقینەوەی بە نەوەیەکی تری کوردە ئایا ئەمەش سازانە بێ یان ئاشتی ئەبێ یان گەیشتوونەتە ئەو قەناعەتە پرسیارەکەی من ئەوەیە. پێم وایە هەچ کەسێ ئەو سوالی تۆ گوێ لێ بێ هەر ئەبێ بڵێ ئەوی تریانە ئەبێ بڵێ ئەوی تریانە بەس ڕاستیەکەی ئەوەیە کە ئەوە عەمەلیەت و پرۆسەیەکی دوور و درێژ و قورسە هاوکاری هەموو لایەکی ئەوێ چەند هاوکاری هێزەکانی لەناو دەسەڵاتە ئەوێ ئەوەنگەش و زیاتریش هاوکاری هێزەکانی ئۆپسیۆنی ئەوێ ئەوە ئۆپسیۆنە کە لە دەرەوەی دەسەڵات لە دەرەوەی دەسەڵات نازانێ ئەو نیوەی مەسئولیەتی ئەم وڵاتە لەسەرێتی چەند نیوەی لەسەر هێزەکانی دەسەڵاتە ئەوەگەش لەسەر ئۆپسیۆنە بەقەت ئەوەنگەی دەنگی هێناوە بەقەت ئەوەنگەی متمانەی خەڵکی پیا کردووە پاراستنی ئەم دەستکەوتە پاراستن و بەرەوپێشبردنی دیموکراسیەت دوورکەوتنەوە لە توندوتیژی ئەرچی ئەوە ئەمە بە تەنیا ئەرچی دەسەڵات نییە من ئەمێ تاکید لەسەر یەک شت بکەمەوە ئەگەر قەز لە توندوتیژی و تعریفی توندوتیژی وەکو ئەو بەرەکەی و دژەکەی ئاشتی تەنیا توندوتیژی فیزیکی بێ، کوشتن و لێیان و گرتن و هەڵواسین بێ، ئەمە تێنەگەیشتنێکی تێگەیشتنێکی زۆر نا سادەیە بۆ وەڵا یا شێخ توندوتیژی. خوا بیبڕێ من لە پێم وایە کوردستانا هەموو جۆرەکانی توندوتیژی هەیە توندوتیژی سایکۆلۆژی هەیە من توندوتیژی ئەمەوێ ئەوە زمانەوانی بڵێم هەیە توندوتیژی شەق و تێهەڵان و فەلاقە کردن هەیە توندوتیژی ترۆرکردنی کارەکتەر هەیە یانی من سەر ئەمەوێ ئەوەت پێ بڵێم کاک ڕەنج دایکی توندوتیژیەکان توندوتیژی توندوتیژی پەراوێزخستن. ئێ، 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 سڕینەوەی بەرامبەرە دایکی توندوتیژیەکان سڕینەوە و تیرۆرکردنی کارەکتەری یەکترییە. لەوێوە توندوتیژی گەورەی فیزیکیش ئەکشێ و کە تۆ هانی خەڵک ئەی بۆ توندوتیژی ئەیروژێنیت، تەعبیەیەکەی، سازی ئەکەی، هیچ نەماوە هەر ئەوەنگەی کە دەست باتە چەکەی و ڕایکێشێ. یعنی قۆناغە قورسەکەی ئەمە مەبەستە سازدانەکەیەتی، ئەوەی هەر ئۆپۆزسیۆن تەعبیەکەیەتی. واکە هەمووتان تا من ڕادەیەک پێم ئەم وایە توندوتیژی میتۆدەتان هەیە. توندوتیژییە نییە، توندوتیژی توندوتیژییە نییە، بەڵام لە کوردستانا ئاشتەوایەک و ئاشتیەکە بووە لە پەرلەمانە هێزە ناکۆکەکان پەرلەمان کۆی کردوونەتەوە ئەوەی ڕوویە و ئەوەی بوو بەهۆی دیسانەوە مەترسی دروستبوونەوەی توندتیژی ئەو میتۆدە بوو کە معارەزە ئەو خۆپیشاندانە خۆڕسکانەی خەڵک کرد بە فرسەتێک بۆ نواندنی توندوتیژی. من تەمەنامە کرد قسەکانی ئێمە لەم ڕۆژەیا کە هەمووی بۆ ئاشتی بوایە ڕاینەکیشانە سەر ئەوەی کە پەڕەکانی دوو مانگ و سێ مانگی پێشتر هەڵبەینەوە. بەس برادەران کاک عەدنان و کاک ئەبوبەکر بە نەوعێ باری ئێمەیان قورس کرد دەربارەی مەسئولیەتمان لەوە هیچیان بۆ خۆیان نەهێشتەوە. پەپوولەکان چوونە ئەو بەر و پڵنگەکانیش لەم بەر مایەوە. زۆر ناچار بووین سپاس کە ئێمە قسە وا بکەین. ئیحتراممان ئەوە بۆ هەمووتان پەپوولەکەی من هەیە. بەڵگەی ناوێ ئەو فەقیرەش. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڕێزتان قسەتان چییە لەسەر کۆی کۆمێنتەکان؟ کۆمێنتەکان دیارە ئێمە دابەش بووین لەسەر لە بواری لە بواری تاریف بڕێک نێزیک بووین بە لە بواری پراکتیکدا بەداخەوە چووینە بۆ هەڵسەنگاندن لە بواری حوکمڕانی و ئەو خیلافەی لە نێوان دەسەڵات و ئۆپۆزسیۆن و من لێرەدا ئەوە دەڵێم یانی حەقات ڕاستگۆیانە دەبێ بڵێین توندوتیژی لەناو کۆمەڵگای ئێمە هەیە بەڵام ئەمە نە سروشتیە ئێمەمان دروست کردووە توندوتیژیە سروشتەکە ئاشتیە و ئاشتەواییش یەک تەحەدایە بەرامبەر هەموومان بە دەسەلات و بە ئۆپزسیۆنەوە تەحەدایەکە لە بەردەممان دەبێت چاکی کەینەوە. خیاری مە لە کوردستان ئاشتییە، لە بەغداش ئاشتییە و ئەمە خیارەکە خیارێکی شارستانییە ناتوانین ڕابکەین لەمە. بۆ ئێرەی کوردستان ئێمە لە ئەدائی ئێمە دەسەلات من وەکو پارتی نوێنەری پارتی مە لێرە ڕەخنە ڕەخنە لە خۆ دەگرین لە ئەدای خۆمان. ئێمە توانیمان 12 سالە ئاشتی لە کوردستان بەرقەرار بکەین بەڵام بۆ ئاشتەوایی کۆمەڵاتی ئەوەندە خێرا نەبووین. گرفتمان هەبوون، بە هەمان شێوە ئۆپۆزسیۆن لە فۆرمەلەکردنی گرفتەکان باش بوون، ئمە دەستخۆشیان لێ دەکەین، بەڵام لە تەسویقی فۆرمێلەکان و پاکێجەکان و چاکسازیەکان سەرکەوتوو نەبوون وەکو پێویست. لێرەدا ئێمە دەلێین ئێمە هاوبەشین لە سەرکەوتنی ئەم هەرێمەدا و بەرقەرارکردنی ئاشتەوایی کۆمەڵاتی ئێمە وەکو وەکو گومێکی ئاوە گومی ئاو هەموومان کاکە لێی دەخۆینەوە ناکرێتن من تەما باسی وە بکەین چۆن ئەم گومە چۆن ئەم گومە باش ببیت ناوەکە پاک و خاوێن ببیت ئەوە مەسوولێتی هەموومانە بەڕاستی ڕەنگە مەسوولێتی ئێمە پارتی و یەکەتی زیاتر بێت لەلایەنی ئۆپۆزیسیۆنەوە ڕەنگە ئەو گرفتەی ئێمە محاولە دەکەین چاکی بکەین گرفتەکان بە تەئکید گرفت مەسوولێتەکە زیاتر لە ئەستۆی ئێمەیە بۆیەش ئێمە ئەو پاکێتەی چاکسازیی جەنابی سەرۆک مەسعود بارزانی ئێستا ئێمە بە هەموو قوتەوە ئێمە ئەوەی نەکە کە ئەو پرۆژەیە دەبێت دەبێت سەر بگریتن ئۆپۆزیسیۆنش پاکێجێکی باشی هەیە چاکسازی ئێمە هەمیشە گوتومانە دەبێت چاکسازی پاکێجێکی نیشتیمانییە بە پارتی و یەکێتی بە تەنیا ناکرێتن ڕاستە ئێوە ئەوە ئێستا پاکێجی جەنابی سەرۆک داواکی کراوەیە بۆ بۆ پارتە سیاسیەکان بۆ میدیاکان بۆ گشتیان ئێمە پشتیوانی لێ بکەین تەسەوەر دەکەم پشتیوانیەکەش مەسەلەکی ئەخلاقی و سیاسی پێویستە لێرەدا مەسئولیەتی مە هاوبەشە ئەو مێزگەردانەش کە بەداخەوە ڕەنگە دیدەی ئێمە ئەوە نەبوون کۆک نەبووین لەسەرەوە کە بەڕاستی دانوستاندن حیوار ئەوەش بەشەکە لە ئاشتەوایی کۆمەڵاتی بەشەکە بۆ بەرقەراربوونی ئاشتی پێویستە مەسەلە ئەوە نییە گەشبینی بە خەڵک ببەخشین کاکە خەڵک خۆی گەشبینە بەڵام پێت وا نییە قەناعەتتان ئەم هەبی سیاسەت بە مامۆستا سیاسەت و ئەمبەخشید ڕەفتاری سیاسیمان لە خەلکمان تێک داوە. مامۆستا ئەمبەخشید پێت وا نییە تاریفەکەی کاک شێخ بۆ مەوزوعی دانوستان و ئاشتی و ئەوانە زیاتر بەشێکی بڕێکی تەشخیسکردنی عیللەتەکان بەس لە ساحەی سیاسی دەرەوەی خۆی بۆ ئەوە بگەڕێتەوە کە زیاتر ئەو ئێوەیە مەسەلەن ئاشتییەک بەبێ موناقەشەکردنی خیلافەکان بێت؟ من حقت برادەران چوون دەربڕین لەو لەو مەسەلە دەکەن. مەبەستم بەس زیاتر ناتێگەیشتنێک بوو ئەگین بەشێکی زۆری تاریفەکان لەسەر مێزی بەرنمەکەی من بە عەکسەوە من خاڵی هاوبەش زۆرترە بینم هەتاوەکو خلافی جەوهری خۆی خلافەکە ناو هەیە. حیوارەکە لە ناو ساحەی کوردستان و تۆ لە ناو خلافی واقعەتی اختلافیش لێ لە ناو جیاکەرەوە. لە ناو لە ناو واقعەتی کوردستان ناڵێم مامۆستا بەس لەسەر مێزی بەرنمەکە تا ڕادەیەک نوعێ لە تەبایی و نوعێک لە پەرۆشی بۆ دیالۆگێکی قوڵم هەست پێکرد مەبەستم ئەوە بوو. نا بز من ئێمەش هەستمان پێکردووە هەستمان پێکردووە لەسەر مێزی گفتوگۆ هەستمان پێکردووە لە دەرەوەی هێزی مێزی گفتوگۆ هەستمان بە جدیەتی ئۆپۆزسیۆن کردووە و حەقیقەت ئێمە ناچینە ئەو مەسەلانە بەڕاستی بە تەکتیکیش تەماشای ئەم مەسەلە ناکەین خیاری کوردی ستراتیجی ئەوە پێکەوە بژین یەکتر قبول کەین ڕاستە کەلچەری یەکتر قبولکردمان لاوازە کاکە. لە کۆمەلگای ئێمە ئێمە فێری ئەوە بوون چۆین بەرگری لە خۆ بکەینەوە چۆن ئارپیچی بەکاربێنین چۆن تۆپ بەکاربێنین ئێمە لەبەر ئەوە بووین لە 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 گەهشت بوونە ئەو ڕادەی کورد نەمینیتن کاکە ئەو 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 بەرنامەی هەبوون کو بۆ لەناوبردنی کورد سڕینەوەی کورد لەسەر لەسەر جوگرافیا خۆ ئەمە حەقیقەت بوو ئەمە خەون نەبوو لەبەر ئەوە ئێمە فێری culture ێک ببووین ئەوە خوا دەرفەتی داوە ئێمە خۆ فێری culture ی پێکەوە ژیان دەکەین یەکتر قبول بکەین و مەسلێکی بلین کە تعجیزیە تعجیزیش نییە تەسەور دەکەم ئێستا باشترە لە پێشتر ئێستا ئەو تەکنیکە و و ئەو کەش و هەوای من دەبینم لە نێوان دەسەلات و ئۆپۆزسیۆن کەش و هەواکی ئیجابیە ئومێد زۆر باشە بەخشە. بەڵام وەکو پارتی دیموکراتی کوردستان گەیشتونەتە ئەو قەناعەتەی کە کوردستان کۆمەڵێک کێشەی زۆر جەوهەری و ڕیشەیی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری تیایا کەڵەکە بووە و پێویستە جەوهەری نیقاشەکانی نێوان ئۆپۆزسیۆن و دەسەڵات ئەمە بێ و چارەسەرێکی تا ڕادەیەک ڕیشەیی بۆ دابنرێ یا سەرقاپ بخرێتە سەر ئەم کێشانە و بەس ئەسازێین. خۆی ئەزانی چۆنە ئەوەیە ئەوە کە ئینسان بە بە دیدایەکی ئەخلاقی سیاسی قۆل تەماشای ئەم گرفتە نەکەت باش تێناگەی ناتوانانی معاملەکی شارستانی لەگەلی بکات بەڕاستی ئێمە ڕۆژێک لە ڕۆژان تەماشای ئەوەمان نەکردووە وەکو پارتی دڵنیامە وەکو یەکێتی دلنیامە حەتا هێزەکانی تری سیاسیش لە کوردستان سیاسەت مەسولیەتە ناکرێت تۆ تۆ گرفتەکان دابپۆشی و و بە تەکتیکی ئیشکەیەوە ئەو ئەو گرفتەی ئێمە هەنە ئەو تەحەدای ئێمە هەنە ی ئەوە نینە وا بیر بکەینەوە ئێمە دان بەوە دانێ دادەنێین ئەدائی ئێمە ئەدائەکی هەمیشە سەرکەوتوو نەبوویە لە هەندە بوار ئێمە سەرکەوتوو بووینە بەس لە عەدالەتی ئیجتیماعی ئێمە سەرکەوتوو نەبووینە خەلک لە کوردستان دەنالێتن ڕۆژنامەنووسان لە کوردستان لەو پەڕی ئازادیدا ناژین، دان بەوە دا دەنێین کە دەبێت چاک بکرێتن ئەم بوارە و لێرەدا ئێمە ئێمە خیلافمان هەیە، ڕەنگە لە خیلاف لەوەی چۆن ئەمانە وەکو پێشنیاری باش ببەینە پەرلەمان، پەرلەمان مەرجەعیەتی هەموومانە، مەرجەعیەتی نیزامی سیاسیە لەم وڵاتەدا، ئەمانە ببەینە پەرلەمان، لە پەرلەمان تێپەر ببن و دواترش ئێمە هەموو هاوکار بین بۆ ئەوەی چۆن جێبەجێ بکەین. یاسای باش لە پەرلەمانی کوردستان دەرچووین هەندێک لەوانە لە حالەتی جێبەجێکردن بەڵام سەرکەوتوو نەبووینە چۆن ئەو زەمینە خۆش بکەین باش سەر بکەون. برادەران باسی هەندێک مەسالیان کرد نامەوێ بچمە ئەو تەفاسیلانە. ئێمە ڕۆژێک لە ڕۆژان باسمان نەکردووە لە کوردستان ئێمە بەهەشتەکمان ئێمە و یەکێتی شەریک بوون لە حوکم بەهەشتەکمان دروست کردووە نەمانگوتووە ناشلێین چونکە ئێمە بەشەرین و هەوڵ دەدەین ئەو هەنگاوانە پێویستیمان بە کات هەیە، ناڵێین ئێمە بە تەنیا پێویستیمان بە کات هەیە، دەڵێین ئەزموونی هەرێمی کوردستان پێویستی بە کاتی زیاتر هەیە، سی ساڵە هەرێمی کوردستان وێران کراوە، تا ئێستاش هەندێک گرفتی ئەساسیمان ماوە، ستراتیجیمان ماوە لەگەڵ لەگەڵ بەغدا، تا ئێستا لە بەغدا مەسەلە مەسەلەی گاز و پترۆل کەی مەسەلەیەکی زۆری گەورەیە لە دنیادا دنیای ئەمرا ئێستا دەبێ مفاوەزات بکەین پێنج شەش ساڵ بۆ ئەوەی هەندێک مافی سروشتیمان خۆمان لە مامۆستا بەغدا زۆر وەربگرین. سپاست دەکەم ئەمبەخشیت مامۆستا با دەرفەتی مامۆستاش بین لەسەر قسەی بەڕێزان فەرموون ئێستا کاتەکە هی جەنابت و کاک عەدنانە. وەڵایی من حەزەکەم بە گشتی لە کۆمەڵی ناونیشانی تازەیە باسی ئاشتی و کوردستان بکەم. پێش هەموو شتێ پێویستە ئێمە ڕێککەوین لەسەر چەسپاوەکانی کۆمەڵگای خۆمان. ئەو شتە هاوبەشانە چین خۆ ئێمە لە هەموو شتێکا جیاواز نین و لە هەموو شتێکا ناکۆک نین. ئێمە لە کۆمەڵگایەکا ژین بەداخەوە ئێمە تا ئێستا دەستوورمان نییە. دەستوور ئەو هێڵە گشتیە چەسپاوانەی دیاریەکا بۆ هەر کۆمەڵگایەک کە پێویستە پێوەی مولتەزیم بن و با لێی لادەن. بە بڕوای من ئێمە لانی کەم چوار چەسپاومان هەیە، کوردبوون، ئێمە نەتەوەی زۆرینە لەم وڵاتە کوردین، ئەمە کۆمەڵی خاڵی هاوبەش و ئەرکی هاوبەشمان و قەزیی هاوبەشمان بۆ دروستەکا. کوردستانی بوون بۆ هەموو کورد و تورکمان و ئاشووری و مسوڵمان و ناموسوڵمان و مەسیحی و بێباوەڕ و باوەڕدار، ئەمەش چوارچێوەیەکی تری بەیەکەوەژیانی ئاشتیخوازانەمان و ئەرک و مافی هاوبەشمان ئەخاتە بەردەم. ئیسلام، کە زۆرینەی گەلی ئێمە موسڵمانە، موسڵمانێتیش خاڵێکی تری هاوبەشی زۆرینەی گەلی ئێمەیە کە چەمکی برایەتی ئیسلامی و ئاشتی و بەیەکەوەژیان و ماف و ئەرکمان ئەخاتە بەردەست. چەسپاوی چوارەم دیموکراسی کە ئامرازێکی و شێوازێکی عەقڵانی هاوچەرخی پێویستە بۆ ئیدارەکردنی هەموو ئەم جیاوازی و چەسپانە. لێرەوە ئەمە کەواتە ئەمە یەک. دووەم ئەبێت تەکنیکی ئیشمان بگۆڕین. ئێمە گۆڕانمان پێویستە لەم وڵاتەیە، بەڵام گۆڕانی ئاشتیخوازانەمان پێویستە. بۆیە دیدی ئیسڵاحی بۆ چارەسەری کێشەکان دیدێکی زۆر مهمە بۆی گۆڕانەکان ئاشتیخواز بێت. لە لایەکی ترەوە ئێمە لە لە بەردەم هاوکیشەیەکا بووین لە قۆناغی دووەما، یا بێدەنگ بوون لە بەرامبەر کێشەکانا یا شەڕی ناوخۆ بەرا بەکارهێنانی هێز و توندوتیژی و کوشتنی و ترۆرکردنی ئاشتی لە وڵاتی خۆمان. ئێستا تەکنیکی. یەعنی خەباتی ناتوندوتیژی لە دنیای ئەمڕۆیە ئەکرێ بەدیلی سێیەم بێ. ئێمە بێدەنگ نابین لە ئاستی کێشەکانمانا، ناکۆکیش نابوو، دەستەیەخەش ناکەین و ئاشتی کۆمەڵاتیش تێک نادەین، خەباتی ناتوندوتیژیەکەین بۆ چارەسەرکردنی کێشەکەمان. لەوەلا بیرکردنەوە لەوەی ئاشتی پێداویستیەکی گەشەکردنی سیاسی و ئابووری و هەرێمیە لە ئەم وڵاتی ئێمەیە. پێویستە ئێمە ئەرکی ئەخلاقی و نیشتیمانی و یاسایی و سیاسی سەرجەم هێزە سیاسیەکانە هەوڵدەن بۆ ئاشتیەکی پایەدار لە ئەم کۆمەڵگایانەیە و بەو ئەندازەی ئێمە سەرکەوتوو بووین بۆ گەشتن بە نەخشە ڕێگایەکی و و چارەسەرێکی هاوبەش لە نێوان دەسەڵات و ئۆپۆزیسیۆنە بۆ ئەم قۆناغەی ئێمە و ئیرادەی ڕاستەقینەمان هەبێ بۆ جێبەجێکردنی بەو ئەندازە پێم وایە بناغەی ئاشتێکی پایەدار لە هەرێمی خۆمانە ئەهێنین و گەلی ئێمە ئایندە لە بیریشمان نەچێت نەوەی نوێ زۆر گرنگە ئەوێ حکوومەتی ئێمە دەسەڵاتی ئێمە حیزبی ئێمە کۆمەڵگای ئێمە میکانیزمی لە خۆگرتنی نەوەی نوێ و توانای وەڵامدانەوە بە چاوەڕوانی و ئاواتەکانی ئەوانی هەبێ بۆی ئەوان نەبن بە سەرچاوەی نائارامی لەم کۆمەڵگایە لەبەر ئەوەی دام و دەزگاکان و چوارچێوەکان و بنیادەکان ناتوانن لە خۆیان بگرن و وەڵامی پێویستیان بگرنەوە ئەگەر بەم جۆرە بەم فراوانیە بەم سیستماتیکە لە مەسەلەی ئاشتی تێبگەین وردە وردە ئیش لەسەرەوە کەین وەک وتمان ئاشتی ببێت بە بەها ببێت بە چوارچێوە ببێت بە پەیوەندی ببێت بە عیلاقات ببێت بە ماف ببێت بە ئازادی و هەروە ببێت بە پێوەر بە دەستی خەڵکیەوە بۆ پشتیوانیکردن لە سیاسەتێک یا سیاسیەک یاخو پشتیوانی و متمانەی لێسەندنەوەی. هیوادارم ئەو پێوەرە لە هوشیاری و لاوعی خەڵکی ئێمەیا زۆر قوڵ بێتەوە. باشە لە درێژەی گفتوگۆکانی ئا. ئەو ئەو گۆڕانی ئاشتیانە دەست خۆش بی زۆر بە دڵمە. زۆر باشە بەڕاستی کاک عەدنان عوسمان لە دەستپێکی قسەکانیا لە باری تیۆریەوە زۆر جوان شەرحی ئاشتی کۆمەڵایەتی کرد کە ئەبێتە هۆی ئاشتی سیاسی، بەڵام لە دید و بۆچوونەکانی بەڕێز مامۆستا زیاتر شرۆڤە و تەحلیلەکانی بە چاویلکەی سیاسی واتە بە بە سیاسیکردنی کۆی گرفت و کێشە و کایەکانی ژیان بوو. بەڵێ مەبەستم وایە کە بەس سیاسەت چییە؟ لە مێژووی ئێمە سەرچاوەی بەڵاکانی ئێمە هەزار ساڵە سیاسەتە. ئەبێ ئیسڵاحی ڕاستەقینە لە فکری سیاسی و ئەزموونی سیاسیەوە دەست بەڵام پێ من بکا، پرسیارەکەم چونکە وە. دەسەڵاتی سیاسی باڵادەستە بەسەر هەموو دەسەڵاتەکانی ترا، ئەگەر چاکسازی لەوێ کرا، ئەو ملکەچی خواست و ئیرادەی ئێمە ئوستاز کرا، مەبەستم ئەوە ڕەنگدانەوەی بەسەر مەبەستم کۆی ژیان هات. ئوستاز مەبەستم ئەوەیە پێت وا نییە ئێستا ئیتر دوابەدوای ئەوە گەر ئینشاڵڵا ئەم پرۆسەی ئاشتییە وەکوو بەڕێزتان ئاوا باسی ئەکەن و کە نیەت و ئیرادەی خێر هەیە لە وڵاتەکەدا سەرپێکەوتووە و گەشەی کردووە کە ئومێد دەکەین لە دانیشتنەکانی ئایندەیا خۆی بەرجەستە بکات بەس مەبەستم تەنیا ئەوەندە بوو پێت وا نییە ئیتر وەک ئەوەی کە کاک عەدنان باسی کرد دەرفەتی خۆشی ئەم باشتر بۆمان شی بکاتەوە فەزای کۆمەڵگا مەسەلەن تەواو بە سیاسی نەکەین لێگەڕێین کە کورد کەوتن و هەستانەوە بکا لە باری کۆمەڵایەتیشەوە گەشە بکا وە سیاسەت نەخەینە کۆی وردەکاریەکانی بەشێ لە ژیانی ئیسڵاحی سیاسی ئەوەیە. بەشێ لە ئیسڵاحی سیاسی ئەوەیە کە بەڕێز دەڵێی. زۆر سپاست دەکەم با کاک عەدنان خۆی قسە باشە بکات. دەست خۆش وەڵا من تەبعەن زۆر هاوڕام لەگەڵ برادەرانە بە پێچەوانەوە جیاوازی نابینم چونکە لە مەوزوعی هیوا خواستن و ئینشاڵڵا کردن و دوعا کردن لەوەی کە وڵاتەکەمان ئەمین و ئەمان بێت و شەڕی تیا نەبێت و توندوتیژ نەبێت وازم هەموو کورد هاوڕایە لەوە و ساڵانێکی دوور و درێژ وازم 70 ساڵانی تەمەنمان تەمەنی سیاسی ئەم وڵاتە هەر لەو دوعای دوعا خێرەکەین. دوعای خێرەیە و ئینشاڵڵایش هەر بەو شێوەیەشە بێت بەڵام من ئەسلی مەوزوعەکە کە باسی ئاشتیمان کرد لەوەدایە بینم کە بەداخەوە لەم فترەیەش زۆرتر کێشەکان و ململانەکان دیوێکی حزبی وەرگرت نەک دیوێکی سیاسی من پێم وایە جیاوازیکی زۆر گەورە لە نێوانی ململانی حزبی لەگەڵ ململانی سیاسیە هەیە دیارە ینی دیو یەک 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 ئەوەن و بەشێکە لە یاریە سیاسەکان بەڵام لە کوردستاندا مەفاهیمەکان یانی با بڵێن کێشەکان لەوەدایە کە حزبێک دەیەوێت حزبێکی تر بسڕێتەوە و حزبێک کێشەیەکی لەگەڵ حزبێکی ترا هەیە حزبێک ململانەکانی لەسەر ئەشخاصە لەسەر کەسەکانە لەسەر ململانی حزبی هەیە لەسەر موقعەکان تەسمیەی ئینسان لەسەرەوەی سەر بە چ لایەنەکە یەک پرسیارم هەیە تۆزە لە باسەکە دوورت دەخەمەوە بەڵام چەند پرسیارێکی ئاوا کۆنکرێتی بۆ من زەرورە کاک عەدنان وەکو کەسێکی گۆڕانخواز مەرجە هەر کەسێک هاتوچۆی گردەکە بکات و سەر بە بزوتنەوەی گۆڕان بێ، کەسێکی پاک و بەریئ و بێ خەوش و ئاشتیخواز بێ، بەڵام هەرچیەک لەگەڵ یەکێتی و پارتیا بێ، لە کەسێکی دەشتەکەیا بێ. گەندەڵ و کەسێکی شەڕخواز بێت، بەڵام پاش ئەم ناوبڕە وەڵاممان بەرەوە. بینەرانی بەڕێز و خۆشەویست پاش ناوبڕێکی کورت ئەگەڕێینەوە.